که روح عاشق بو ایتر هیچ مودایک نامینه سنورکان بره ببی مولتی پرینوا روحی عاشقکان تامزرون بودی دار یکتری لخاکی دلما ارشی تو سقام گیرو هزاران ترفش پار زلی جگاتن روح لنگای تاوان توا جیان و قدری لآمیز گرتوا تو تو رو زویر و بیدنگیش بیت گردوریش بیت همو ساتیک تاوری گرانوتم تا ابد وفا بخشی دوری بالات بینرانو بیسرانی عزیزی کورد کانال و هروها بینرانی عزیزی برنامه ادبی تیشکاویش سلاو رزی متان پیشکش لهر زیکو لهر شوینک بینری برنامه ادبی من هیوای ساغی و سلامتی و جیانکی تجیل عصودی و عرامیتان و باوات دخوازم بلا عزیزانی بینر او زاریان تیشکاویش لشار زوانکی سلیمانی و لپایتختی روشنبیری کردستان و میوانی خاتونی که قلب زیرین و شپاراوی کردوا هیوادارم که وی عزیزیش تا کتایی برنامه که لگل من بن بلا عزیزانی بینر میوانی برنامه اوزار من خانم شاعری بتوانه شعری سلیمانی خاتو تنر علیا خاتو تنر بخیر بی با برنامه که یمو سپاس که میوانداری برنامه تیشگاوشتن قبول کرد تنر خان پیم خوشحال لزمان خوتانه و بزنین خاتو تنر علی چه زور سپاس سرتا سلاو بوتای بارزو استاف جوانکی کور کانال همو بینرانی برنامه جوانکتان برنامه تیشکاویش خوشحال بوم که ام درفتم با رخصه که لرر برنامه کی بارستانو چنر علی به بینران اشنا بید من او مافا یشتا نما بخوم کبلم شاعرم یشتا سرتای نوسین ما بکو هر جنیک که چنها هستو آواد لناخیا قطیز بوا من جوک او جنانا توانیو ما لریل نوکی پیانو سکمو لآمیزی پرایا حالی ریجم لأساس شاخوم لبنرتا باوکم خلکی دیوان دریا بلام خوم لسلیمانی لدائیگ بوما خوانی دوم نالی چاو گشتم بجی سماز ممنون فرمان بریشم کسی کی اصلایی سر کوتو بی تنر خان وکو نوسین چند سالا شعر ده نوسن لسالی 2000 و دستم کردو به نوسین بلام بشیوه یکی نهینی اتر او زوربی جنانی گرده تو بله بلام له 2015 لرو رز اسلام هي بوتي من يخشكم كي كم كذبو هاندرم بو اوي نسينا كانم بلاوب كمان يا واي سركتني بجي سباز من خاتوني خشكت قربان نجي سي واي كرتكا وكو جنيك بين نيو دنيا الشعر وادبيات هوا هر وكو الين خليا كتيايا بلام لبشت او خليا شوا دلنیا بکه هو کار هیا منش هو کاری دیار خوم هبوا که دست ما تا نوسین حال دائمش الیم نوسین خورا کی روح من دو کانا بجی سپاس بگو من با نوسین زور زر کمالگی دورو بر یا او شاعرانی که لو کمالگی دارد نوسین تأثیریان هیا بوک جنگ یا بو کسی که شعر بنویسه او شاعره یا او کسی که کاریگری لسر تو هبو که بی نیو دنیا شعر و ادبیات و چی بو یا براستی کسی که هبو شاعره که بو که ایوا لجر کاریگری کانی او دابتوان شعر بنویسه لراستی وکو او من خم نالم او نه یعنی لیهاتوم بلام
کەس تاثیری تێ نەکردووم، تەنها تەنها ئەو بوو وەکوتم حەز و خولیاکەی خۆم و ئەو هۆکارش وای لێ کردم. پێمان خۆشە لەو بەشەی بەرنامەکەماندا جێویستی شێعرێک بین بە دەنگی خۆتە. دڵ لەکوێیە؟ لە ناو جەنجاڵی ژیان داوم بووە یان لە شەپۆلی بێوەفایان؟ کوێی بۆ بگەڕێم ژێرپی بە ناو مرۆڤەکان؟ ئای خودایە چەندە بێهێزم لە ئاس هەستکردن بە ئەوین. وشەیەکی خۆشەویستی دەمگریێنێ، ئەمە چنە گریسیەکە بە ملاولادا هاواری دڵ ون بووە و هاواری دڵی ون بوو دەکەم و لە ئەشکی خەمیندا وەک باڵندە کۆچەرەکان بە دوای خاکی خەونەکان دەگەڕێم و ئاواز دەژەنم. بمبورە بمبورە گەر ئاوازم بە مەیلی تۆ نییە، ئاوازی تەنهایی خۆم دەژەنم. هێندە تیرەکان زانداریان کردووم، مۆتەکەی ترس پەنجەی ناوەتە گەردنم. دەڵێ کۆچ کۆچ، هێشتا هەر بەرەنگاری ڕۆژگار دەکەمەوە، خەمەکان لەسەر تاقەکانی ژیان کۆ دەکەمەوە. نانو بە یادەکان ژیان دەڕازێنمەوە. چنانخان بەڕای ئێوە لە نێو ئەدەبیاتدا شتێک بە نێوی ئەدەبیاتی ژنانە و پیاوانە هەیە؟ هەڵبەتە ژنان زیاتر لە ناخی خۆیان ئەزانن. پیاو هەیە ئەنووسێت سەبارەت بە ژن، بەڵام وەکو ژن ناتوانێت ناخی ژن دەرببڕێت. جیاوازیان هەیە لەو بەینەیە. چنان خانم، ئێوە چەندە هەوڵتان داوە بە زمانێکی ژنانە بنووسن؟ یاوەیکە زۆر شت هەیە لەوانەیە لە کۆمەڵگەی ئێمەدا بە تایبەتی بۆ ژنێک ئاسایی نەبێت کە ئەو شتێککە لە ناخیدایە بنووسێت. ئێوە چەندە هەوڵتان داوە بە زمانێکی ژنانەوە شێعرەکانتان بنووسن؟ زمانی ژنانە و پیاوانە بەڕای منوە پێم وایە کە بوونی نەبێت بە زمانی ژنانە و پیاوانە، بەڵام زمانی هەست و ڕۆح ئەوە زۆر دەورە بینێت. هەڵبەتە هەموو ژنێکش ئاستەنگ ڕوو ئەکاتە ژیانی، بەڵام ئەوەی کە زۆر گرنگە بۆ ژنان بوێریە، کە بوێریت هەبوو دڵنیا بە ئاستەنگەکانش ئاسایی بێت بەلاتەوە. باسی ئاستەنگەکانتان کرد، بەڕای ئێوە ئەو ئاستەنگانە چینە کە بەتایبەت لەبەردەم ژنی کوردن، یعنی لە دنیای نووسین و ئەدەبیاتدا؟ کۆمەلگای کوردی وەک خۆت لە من باشتر بزانیت، کۆمەلگای کوردی نووسین بەتایبەت بۆ ژن وەکو بڤە، بە شتێکی بڤە دەیانناوە. ئیتر پیاو سالاریش دۆرە بینێ زۆر. ئایا ئەو ئاستەنگانە چەندە کاریگەریان هەبووە لەسەرەوەی کە ژنان کەمتر بێنە نێو دنیای ئەدەبیاتەوە؟ بە خۆشحاڵی ئێستا کە ژنان زۆر ئەنووسن، بەڵام ئەوەیە دەرناکەون، دەوریشی زۆر بۆ ئاستنگەکان لە ڕابردووە. سپاس بۆ چنارخان، ناوبڕێکی کورت وەردەگرین و دێینەوە لاتە. لەو بەشە لە بەرنامەکەماندا بۆ جارێکی دیکە گوێ دڵمان دەسپێرین بە یەکێکی تر لە شێعرەکانی خاتوو چنار عەلی. من برد نیم ڕۆح لە جەستەم نەبێ، هەستم نەبێ و نەبیستم، بیابان نیم سەوزاییم لێ نەڕوێ، توینێتی باڵندەم لێ نەشکێ، دارێکی وشک نیم باڵای لەگەڵا بێ بەش بێ، ڕشەبای بەخۆڵ نیم ترس لە دڵ بڕوێنێ، ئازار و پەشیمانی نیم ڕۆژگاری لە بیرکراو نیم چیرۆکی بێمانای نووسیبێ، فرمێسک و حەسرەت نیم
هاوارو نالانیم بو کلانین بمیلی خود بمجولینی من او پیمانم لید دانا برم خوشبختیمو شقد ناکم خورمو دل درو ناکدکم بارانمو خمکان دشوم نعمتی خودام راستیمو خیال نیم من جنم برنگی پلکزیرینم. سنر خان ایوا فرمودن که سال 2015 و به شوی رسمی دستان کرد و به شعر نوستین لگوور و بلاو بکراوکن در شعر تان بلاو کرد و توا؟ بله لروجنامه سیروان به هاوکاری که امید شیخ امید به هاوکاری او توانی ما بلاوی بکمانی و لیره و رز و سلام بایه و چایی ما چکم حول تان نداو لطوی کتب یک در شعر کن تان تاب کن و کتب خانه کردی پیدا ولمند بکن تا ایستا هاول کم اوه یعنی لبرنامه مایا لبرنامه ان شاء الله بو آینده کی نزیک سرکوتوبی نوبرگ ورده گرینو دین ولاتان بلا عزیزانی بینر ورده ورده برو کاتی کتایی برنامه کمان نزدیک ده بینوا سپاس بو چنار خان که میوانداری ایمه قبول کروا سپاس بو یوش که تا ایره دگل مانن برلوی که کتایی به برنامه کم بینم چنار خان اگر شتیک که اشاره پی نکرا بیا پیویسته لبرنامه که دا باسی بکری پیم خوشا باسی بکن دناوکو بشی کتایی پیم خوشا جو بیستی بر همه که دی که ایوه بین ستان بود مادم که بی به هتنی که تو سلیمانی شقا مکانی پر اوین بی درختکانی گلی موری ارخوان بگری دلی منیش پپول آسا لشقی بال بدا سمای عشق بسر شر دا بخشاند که ورا لکوچه هیواکانی خوتا به هیوام مکا وک به هیواکانی هیوا ای گل گنم رنگتی جیانی دستکانت خوش به زور زور سپاس دوباره بویوی عزیز خاتونی شاعر و روح سوکی شاعری سلیمانی سپاس بویوی عزیزیش که تایرا لگل من بون با هندیک لکرتا شعرکانی خاتو سنر علی کتایی با برگی و زاری برنامه هنم تا دیدار کیتر و پیگیش نوی کیتر هیوای ساقی و سلامتی تان با باور دخواست هیاویک لناخم دادجی یک خندهی یک گوشهی که لزاری دیتگو لمن دویتی با خوشبختی و لنبون و بابونم عباد لبیر کردنت ملوان که یکت بوده هون موا لبیر کردنت ملوان که یکت بوده هون موا لنیواندی قبل نما یک دای دنیم تا به هر توار لادا روی للای تو بی گر بیر کردنت پاداشتی هبوایا اوا یکی یک دبوم لمجد پیدراوانی بهشت باب دوری و تاوروانیت ازارم بدری باب دوری و تاوروانیت ازارم بدری که بریار روژیک گردنت لآمیزی خویم بگری بعتری روحت آوی رحمت دا بخوش ویستیکی یعقوبو
سبرەکەی ئەیوب و عشقەکەی زولەیخاوە چاوەڕێتم. ئەو خەیاڵەش دەخنکێنم، ئەو خەیاڵەش دەخنکێنم، گەرمی هەوێ بۆ ساتێک تۆ لە بیرکە. تۆ زارت لێک بترازێنە، تۆ زارت لێک بترازێنە، باوشەکانت ئاوی ڕۆحم بدات. سبێ هێزم، سبێ هێزم لە پای بیرکردنت.